ئێمە پێشمەرگەکانی حزبی دموکرات لە مەکتەبی دکتۆر قاسم و فێربووینا هیچ کات بە هەڕەشە و بە موشکباران کۆڵمان نەداوە بەرک و سێقاتریش وە زۆرتریش سوورین لەسەر مافی ڕەوای خۆمان و هەروەها داواکاریم لە خەڵکی ڕۆژهەڵاتی ڕۆژهەڵات هەیە باخۆ بە ئیدامەدانی خۆپێشاندەران ناهێڵی خوێنی شەهیدەکانمان بە فیرۆکسی شنەی شەقامی شار و شاخی سەر بزێو یەکگرن پارێزەرانی حرمەتی کۆمان و کێو تێخڕۆشنەی شەقامی شار و شاخی سەر بزێو ڕازاوەترین ساڵ دێنێرم بۆ هەموو خەڵکی تێکۆشەری کوردستان و هەموو گەلانی ئێران کە لەو ماوەیەدا زۆر زۆر بە شەهامەت و ویرەتێکی بێوێنا هاتنە مەیدان و لە دژی زۆم و زۆری ئیستبداد هەستانەوە بێگومان جێی خۆشحاڵیە کە بۆ یەکەم جارە لە سەرەتای هاتنە سەرکاری کۆماری ئیسلامی تا ئێستا هەموو گەلانی ئێران بە تێگرا یەکدەنگ و یەک سەدا و یەک پارچە لە دژی ئەم ڕژیمە سەرەڕۆیە هەستاونەتەوە لێرەدا جارێکی دیکە دەستخۆشیان پێدەڵێن و ئێمەش وەک حزبی دموکراتی کوردستانی ئێران بە تەواوی هێز و توانامانەوە پشتگیری لە ئەو حەرەکەتە جەماوەری دەکەین کە لە کوردستان بەتایبەتی ڕوویداوە و لە هەموو شار و شارۆچکانی دیکەی ئێرانیش ئەم حەرەکەتە درێژەی هەیە و بێگومان جێگای خۆیەتی سپاس و ماندوونەبوونیان لێ بکەین و هەروەها پشتگیری خۆمانیان بۆ دووپاتکەینەوە بێگومان دەو ماوەیەدا کۆماری ئیسلامی دەستی کردو بە هەڕەشە و ئەگەری هێرشی زەمینی بۆسەر بنکە و بارگاکانی حزبی دموکرات لە باشووری کوردستان با کۆماری ئیسلامی و هەموو دوژمنانی جوڵانەوەکەمان باش بزانن حزبی دموکرات هەر لە مەیداندا بۆ و هەر لە مەیداندا دەمێنێتەوە بۆ بە هیچ شێوەیەک چۆک دانادا و ئێمە بە مافی ڕەوای خۆمانی دەزانین کە دیفاع لە مان و مەوجودیەتی خۆمان بکەین تا ئەوەی کە ملەتەکەمان بە ئاوات و ئامانجە لە مێژینەکانی خۆی دەگا با دوژمنان باش بزانن کوردستان لەشۆ و سەردانەواندن لەشۆ هەروەها پەیامێکی دیکەشمن بۆ هەموو ئەو چەکدارە کوردانەی کە بە جۆرێک هەڵخەڵەتێنراون و پاڵیان وە ڕژیم داوە ئەوە یەکەم دەرفەتە دەرفەتێکی زۆر زۆر دەگمەن هەڵکەوتۆ بۆ ئەوەی جارێکی دیکە بگەڕێنەوە باوەشی گەل وە ڕوو لە گەل بکەن و بەرامبەر بە دوژمن بوەستنەوە و جارێکی دیکە قەرەبووی هەموو ئەو زوڵم و زۆریانەی کە لە ڕابردوودا کردویانە بیکەنەوە جارێکی دیکە سپاس و ڕێزی بە پەیام بۆ هەموو خەڵکی کوردستان و هەموو گەلانی ئێران هیوای سەرکەوتن هەیە بۆ هەموو لایەکی بەخوێنی شۆڕە سواری سەرکەلێ کۆڵمەدا توش سوور بەدایم بۆ داوای مافی گەلێ واشە بەق سوورە بەخوێنی شۆڕە سواری سەرکەلێ کۆڵمەدا توش سوور بەدایم بۆ داوای مافی گەلێ منوەک پێشمەرگەیەکی حیزبی دموکراتی کوردستانی ئێران داواکاریم لە لاوان و نەوجەوانانی شارەکانی ڕۆژهەڵات هەیە کە بێنێ سەر شەقامەکان بێدەنگی خۆیان دەربڕن سەبارەت بەو بارودۆخەی کە ئێستا ئێمەی تێدەین کە زڵم و زۆر دەکرێت لە لاوەکانمان کە لاوەکانمان بێگوناح دەکوژرێن کچان و ژنانی ئێمە بێدەنگی بشکێنن وەک لاوەکان وەک کوڕەکان کە دێنە سەر شەقامەکان کچەکانیشمان ژنەکانمان هەستن وەرنە سەر شقامەکان ئەوانیش بێدەنگی خۆیان بشکێنن تێخڕۆشنەی شەقامی شار و شاخی سەر بزێو یەکگرن پارێزەرانی حرمەتی کۆمان و کێو تێخڕۆشنەی شەقامی شار و شاخی سەر بزێو یەکگرن ئێمەی پێشمەرگەکانی حیزبی دموکراتی کوردستانی ئێران بە پێویستی دەزانین پشتگیری ئەو ناڵەزایەتیانە بکەین کە لە ئێران دەستی پێکردو و خەڵک بەورەیەکی بەرزەوە لەسەر شەقامەکانن ئێمە وەک پێشمەرگەی حیزبی دموکرات لێرە پشتیوانیان لێ دەکەین و هەتا ئاخر پشتیوانیان و لێرەژڕا وەک پێشمەرگەی حیزبی دموکراتی کوردستان پشتیوانی خۆمان دیسانیش دووپاتە دەکەینەوە و لێرەژڕا پەیامێکمان هەیە بۆ جاش و خۆفرۆشەکان و بەکرێ جیراوەکانی ڕژیمی کۆنەپەرستی ئاخوندی هەتا زووی بگەڕێنەوە باوەشی گەل دەنادەستی سزای خەڵک لەسەر سەرتانە و هیچ دەرفەتێکتان بۆ ناگونجێ کە دەرباز بن ئێمەش وەک پێشمەرگەی حیزبی دموکراتی کوردستانی ئێران داوان لێ دەکەین بگەڕێنەوە باوەشی گەل
دنا اودم هیچ دستگ نتوانی رزکار تان که لدستی خلق. لاوانی خنگرمی ولاد لهمون توکان هم زارا و کان بتسینو توی جکان هاتون تشقام کان بدال نیا و ایم سرد کوین و آزادی بذذلی. درفتا بقوزوا كوتو بندب سينا بيخا آقرينا.